شوفێر و هاوڵاتیانی کەرکووکیش ئاماژە بۆ دەکەن لە شەقامەکانی کەرکووک داهێمایە گەدارکردنەوەک پێویستدا نندراون و داوکەرن لایەنە پەیوەندیدارەکان بایەخی زیاتر بەو لایەنە بدەن و هاوڵاتیانیش پابەندی یاساکان بن. بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی کەرکووکیش ئاشکرای دەکات لە ماوەی ڕابردوودا بەپێی پێویست ژمارەیەک هێما و تابلۆی ئاگادارکردنەوە دانراون و لە داهاتوشدا هێمایی زیاتر دادەنرێت. دانانی هێمای هاتوچۆ بایەخی تایبەتی خۆی هەیە بەو پێیەی هەنگاوێکە بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ و پاراستنی گیان و ژیانی شۆفێران و هاوڵاتیان. بەڵام لە کەرکووک لە زۆرێک لەو شوێنانەی کە پێویست دەکات هێماکانی هاتوچۆ بەدی ناکرێن، ئەمەش نیگەرانی هاوڵاتیان و شۆفێرانی بەدوای خۆی داهێناوە. داواکانی لە بەڕێوەبەرایەتی کەرکووک ئیشارەتێکمان بۆ دابنێ کەوا تاسێ بزانین بە چی بزانین کەوا ئەمە تاسەیە. سیارە لێرەوە بە سەرعی دێ خەت خارجیە. ئێمە دەستخۆشیان یەکەین بۆ ئیشەکانیان. ئیشەکانیان زۆر جوانە، بەس هەمان کاتیش حادیسیە زۆر لەم ڕێیە ڕوودەدا. ڕاستە ئێستا ئەمەیان کردووە، بەس هیچ ئەوە نییە کە خەڵک تەحملیە بێ. ڕۆژانە لێرە توش حادیسەتێ. داوا لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووکەکەم ئەم خەتە سپیە لە بەردەم مەکتەبەکانە زۆر زەروریە. لەبەر مناڵ هاتوچۆ ئەکەنە پەڕێنەوە شتێکی زۆر. داوا لە مرور ئەکەم مروری کەرکووک بەڕێوەبەرایەتی مروری هاتوچۆی کەرکووکەکەم بە زووترین کات ئەم خەتە سپیە بەکار بێنێ. دەستیان خۆش بێ، کۆمەڵە شتی زۆر کراوە، بەڵام پێویستمان بە مروری زیاترە لە ناو شارە بە حەقەت. ینی ئەگەر بێت و کارمەندانیان زیاد کەن لە شارەعەکان دەستخۆشیان لێکەین. ئەگەر کامیرەی چاودێری هەبێ حادیسە کەمترە بێت و وا باشە کە کامیرەی چاودێری هەبێت. لای خۆشیەوە بەڕێوەبەری هاتوچۆی کەرکووک ڕای دەگەینێت لە ماوەی ڕابردوودا بە پێی پێویست ژمارەیەک هێما و تابلۆی ئاگادارکردنەوە دانراون. سەرباری ئەوەش لە داهاتوودا ژمارەیەکی دیکە دادەنرێن. لزنێکی تایبەت هەیە لەگەڵ هەندەسەی مروری بەلەدیەشها بە بەرنامە هەنی شتکراوە وانەی جادەکان و پێش مەکتەبەکانە، بەڵام هەمووی نەکراوە. بڵێ لە بەرنامەن مانای هەیە و لەگەڵ بە تەنسیقە لەگەڵ هەندەسەی مروری بەلەدیە لەگەڵ ئاسیاخانە. ئەوانە هەمووی لە بەرنامە یا میزانیە بێت هەمووی کۆنتڕۆلەکە هەمووی تەواوکرێ ئەو فسفۆرانە دائەنرێت و بە لزنە لزنێکی تایبەتمان هەیە عەقیدەکە سەرپەرشتی ئەو لزنەیەکە هەمووی کەشفان کردوون نادمانە بۆ پارێزگا. هەمووی بە کتابی ڕسمی لە مروری هەرێمەوە سلێمانی هەولێر بۆ ماندێ ئەوە کە مخالفی کردێ، یعنی زیادەڕەوی کرد بێ لە سرعەتە کامیرەی چاودێری گرتوێتی بە کتابی ڕسمی دێت لێرە غرامەیەکی. مەجلیسی محافزەی کەرکووک معاونی محافز دەکەم لەگەڵ یانە دانیشتین موافقەیان کردووە کامیرەی چاودێریمان بۆ بکڕن بە مەرجێ نسبێ لە پارەکەی بگەڕێتەوە بۆ پارێزگای کەرکووک. چوە ئەو پارەی ئێمە کە لە مواتن غرامەی ئەکەن و لە هاوڵاتی ئەکڕی ئەڕواتەوە بۆ بەغدا، هەمووی بۆ بەغدا، هیچی بۆ شاری کەرکووک نامێنێ. جارە وەک دەستپێخەریەک لە پارێزگای کەرکووکەوە نسبەیەک لەم غەرامەیە بۆ بگەڕێتەوە بۆ محافزەی کەرکووک ئەتا بێتە چاکردنی بۆ چاکردنی ڕێگەوبانی کەرکووک بکەن. بەراورد بە شارەکانی دیکەی هەرێمی کوردستان و بەپێی ئامارەکان ڕووداوی هاتوچۆ لە ماوەی ڕابردوودا لە کەرکووک زیادی کردووە و هاوڵاتیان و شۆفێرانیش هەوکارەکەی بۆ نەبوونی هێمای پێویست و کامیرەی چاودێری دەگەڕێننەوە. بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک. ئیدارەی قەزای خورمات و بە مەبەستی ئاسانکاری بۆ شۆفێران و کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ دەستی کردووە بە ڕێخستنەوەی شەقامی سەرەکی نێوان قەزای خورمات و کفری.